لەبیرتان نەچێت کە بچن subscribe ی کەناڵی هێمن تارانی کەن کە بابەتی گۆرانی زۆر زۆر جوان بڵاو دەکاتەوە لینکی کەناڵەکە لە description ە هیوادارم کە هەر کەسێک تەماشای ئەم ڤیدیۆیە دەکات بچێت subscribe ی ئەو کەناڵەش کات و پشتگیری خۆشی بۆ ئەو کەناڵە دەرببڕێت چونکە پشتگیری کردن لەم کەناڵانە وەکو پشتگیری کردن لە من وایە بۆیە هیوادارم کە هەمووتان بچن subscribe ی ئەو کەناڵەش کەن و هەروا پشتگیری ئەو کەناڵەش بکەن بەڕاستی ڤیدیۆکانی زۆر زۆر شازە و هەروەها ڤیدیۆی گۆرانی زۆر زۆر خۆش بڵاو دەکاتەوە وە ان شاء اللە کەناڵەکەتان بەدڵ دەبێت و هەروا ڤیدۆکانیشیتان بەدڵ دەبێت فەرموون با بچینە ناو ڤیدۆکەمانەوە. سڵاوتان لێبێت هاوڕێیان لە ڤیدیۆیەکی نوێدا گەڕاینەوە لای ئێوەی ئازیز و خۆشەویست لەوانەیە ئێستا تۆ ئاژەڵ بە گیانەوەرێکی دڕندە بزانیت بەڵام لە دوای بینینی ئەم ڤیدیۆیە ئەو بیرۆکەیە لەلا دەگۆڕدرێت چونکە لەم ڤیدیۆیەدا چەند پەیوەندییەکی خۆشەویستیمان بۆتان هاوردووە کە لە نێوان ئاژەڵ و مرۆڤدا هەیە کە تێیدا ئاژەڵەکان مرۆڤەکانیان خۆش دەوێت و وەکو هاوڕێیەکی خۆیان تەماشایان دەکەن و لەوانەیە کە تووشی شۆک ببیت و بڵێیت چۆن ئەم ئاژەڵانە ئەوهانە مرۆڤەکانیان خۆش دەوێت و بۆیە با زۆر زۆر درێژەی پێنەدەین و ڵایک و subscribe شتان بیر نەچێت و فەرموون با بچینە ناو ڤیدیۆکەمانەوە. جەینس هێڵی، ئەمە ئافرەتێکی ئەمریکییە هەر لە تەمەنی منداڵیدا ئاواتی ئەوە بووە کە بەچکە پڵینگێکی هەبێت و لە ماڵەوە ئەو بەچکە پڵینگە بەخێو بکات و خۆشبەختانە ئەو ئاواتەشی بەدی هات و بەچکە پڵینگێکی دۆزیەوە و ئێستاش ئەو بەچکە پڵینگە بەخێو دەکات و هەروەها ئەم ئافرەتە توانی وەکو دایکێکی ڕاستەقینە وابێ بۆ ئەو پڵینگە شیری دەدا بە پڵینگەکە و شوێنی تایبەتشی بۆ پڵینگەکە دروست کردبوو و شتە سەیرەکەش لێرەدا ئەوەیە کە ئەم ئافرەتە بۆ ماوەی 20 ساڵ ئەم پڵینگەی بەخێو کرد و ئەم ئافرەتە دوای 20 ساڵ خۆی و هاوسەرەکەی و مناڵەکانی پڵینگەکەیان بەخێو کرد و ئێستا پڵینگەکە گەورە بووە و ناویان ناوە سایبڕ و ئێستا پڵینگەکە زۆر زۆر گەورە بووە و هەروا قەفەزی تایبەتیان بۆ پڵینگەکە دروست کردووە و هەروا ئەو ئافرەتەی کە پڵینگەکەی دۆزیوەتەوە ڕۆژانە دەچێتە ناو قەفەزەکەوە لەگەڵ پڵینگەکەدا دەبێت و هەروا پڵینگەکە زۆر ئافرەتەکەشی خۆش دەوێت و هەروا ئەم ئافرەتە بە سەعات لە ناو قەفەزەکە دەبێت لەگەڵ پڵینگەکەدا پڵینگەکە هیچ ئازاری ئەو ئافرەتەش نادات ئەمە دوای ئەوەش دێت کە ئەو ئافرەتە چەند بۆ چەند سەعاتێک لە باوەشی پڵینگەکەدا دەبێت و هەروا لەگەڵیشیدا دەخەوێت و ئەمەش یەکێک بوو لەو پەیوەندیە خۆشەویستانەی کە لە نێوان ئاژەڵ و مرۆڤدا هەیە. تێبەتی گرەی، ئەم کچە بچووکە لە فەڕەنسا لە نەمەمبیا لە دایک بووە. ئەم کچە بچووکە هەر لە تەمەنی منداڵیدا لەگەڵ ئاژەڵە دڕندەکان و گەورەکاندا ژیاوە. ئەمەش بەهۆی ئەوەی کە دایک و باوکی ئەم کچە بچووکە مسەوڕ بوونە و بەدوای وێنەی سروشتیدا دەگەڕان و لە هەر کاتێکدا کە دەچوون بۆ دارستان بەدوای وێنەی سروشتیدا دەگەڕان کچە بچووکەکەشیان لەگەڵ خۆیاندا دەهاورد و ئەم کچە بچووکەش و هاوشێوەی تەڕەزان توانی هاوڕێیەتی لەگەڵ چەندین ئاژەڵی گەورە دروست بکات و کاتێک ئەم کچە لە تەمەنی ساڵێک و چوار مانگدا بوو هاوڕێیەتی لەگەڵ فیلێکی گەورەیا دروست کرد و لە هەر کاتێکدا کە دەچوون بۆ دارستان کچە بچووکەکە ڕێک دەچوو بۆ لای فیلەکە و لەیانە یاری لەگەڵ فیلەکە دەکرد و ئەم فیلەش ئەم کچە بچووکەی زۆر زۆر خۆش دەویست و نەیەهێشت هیچ مێشوولەیەک لەم کچە نزیک ببێتەوە و هەر کاتێک کە ئەم کچە بچووکە یاری بویستایە فیلەکە ئەم کچەی دەخستە بان شان خۆی و بە ڕێگایا دەڕۆشت و ئەمەش چەندین کەسی تووشی شۆک کرد. و هەروەها ئەم کچە بچووکە هاوڕێیەتیەکی تریشی لەگەڵ پڵینگێکی بچووکدا دروست کرد و ئەم کچە بچووکە ناوی ئەو پڵینگەشی نابوو جەیبی. ئەم کچە بۆ ماوەی دە ساڵ بەم جۆرە لەگەڵ ئاژەڵە دڕندەکان و گەورەکاندا ژیا و توانیویەتی هاوڕێیەتی لەگەڵیاندا دروست بکات و هەروەها ئەم کچە بچووکە بێجگە لەمانە توانیویەتی هاوڕێیەتی لەگەڵ چەند ئاژەڵێکی تریش دروست بکات وەکو مار و سمۆرە و چەند ئاژەڵێکی تریش و ئەمەش یەکێک بوو لەو پەیوەندیانەی کە لە نێوان ئاژەڵ و مرۆڤدا هەیە. جێم وە جێمبۆ، ئەمەش بریتییە لە پەیوەندی خۆشەویستی لە نێوان ورچێک و پیاوێک. ڤیدیۆیەکیان لە یوتیوب داگرت لەسەر ئەم ورچە و ئەم پیاوە کە تێیدا بە ملیۆنەها کەس تەماشایان کرد، ویستیان بزانن چی ڕوودەدا کاتێک ئەم پیاوە باوەش لەم ورچە دەدات. ئەم پیاوە دکتۆری بەیتەڕیە و پێش 20 ساڵ لەمەوبەر جێمبۆی ناسیەوە هەروا هاوڕێیەکی نزیکی یەکترن. ئەمەش بۆ ئەوە دەگەڕێتەوە کە ئەم پیاوە و خۆی و هاوسەرەکەی چوون بۆ دارستان بە دوای ئاژەڵی بریندارا بگەڕێن بۆ ئەوەی چارەسەری بکەن و لەویانەدا ئەم ورچە بریندارەیان دۆزیەوە لەگەڵ خۆیانا هاوردیانەوە و هەروەها چارەسەری ئەم ورچەیان کرد و لەوەوە ئەم ورچە ئەم دوو هاوسەرەی زۆر خۆشدەوێت و بە هاوڕێی نزیکی خۆی دەزانێت تەنانەت تا ڕادەیەک ئەو دوو هاوسەرەی خۆشدەوێت نایەوێت بگەڕێتەوە بۆ دارستان دەیەوێت لەگەڵ ئەوانا بژێت و ڕۆژانە بۆ چەندین کاژمێر لەگەڵ ئەم دوو هاوسەرەدا یاری دەکات و کاتی خۆشش بەسەر دەبات و ئەم دوو هاوسەرە بێجگە لەم ورچە چەندین ورچی تریشیان لە دارستانەکان دۆزیوەتەوە و چارەسەریان کردووە و ئێستاش بەخێویان دەکەن و ئەمەش یەکێک بوو لەو پەیوەندیانەی کە لە نێوان ئاژەڵ و مرۆڤدا هەیە و ئەمەش شتێکی جوانە کە ورچێک پیاوێک و ئافرەتێکی خۆش بوێت. ژیان لە کەمبۆدیا زۆر قورسە بە تایبەتی کاتێک وەرزی گەرما دێت و پلەی گەرما بەرز دەبێتەوە و هەروەها لەو کاتانەدا ماری زۆر گەورە لەو ناوچانەدا پەیا دەبن و ئەم منداڵە بچووکەش برادەری لەگەڵ ئەم مارەیا دەکات. ئەم منداڵە کاتێک لە تەمەنی سێ ساڵاندا بوو باوکی لە سەحراکان و ناوچە بیابانەکان مارێکی گەورەی دۆزیەوە و ئەم منداڵە بچووکەش کاتێک ئەم مارە گەورەی بینی یەکسەر چۆیە دڵێەوە و دەیویست بیکات بە هاوڕێی خۆی و باوکشی لەبەر ئەوە بڕیاریدا کە ئەو مارە گەورەیە نەکوژێت و هەروا ئەم منداڵە بچووکە ئەم مارەی فڕێنەدا و لە ماڵەکەی خۆیدا هێشتیەوە و کردی بە هاوڕێی خۆی ئەمەش دوای ئەوە دێ کە دایکی ئەم منداڵە بۆ چەندین جار ئەم مارەی فڕێدایە دەرەوە لەوە دەترسا کە شتێک لە منداڵەکەی بکات بەڵام منداڵە بچووکەکە چەندین جارش کە فڕێیاندا ئەو منداڵە بچووکە چوو مارەکەی هاوردەوە و ئەم منداڵە بچووکە بۆ ماوەی پێنج ساڵ ئەم مارەی بەخێو کرد. و ئێستا مارەکە گەورە بووە و هەروا درێژیشی زیاتر لە پێنج مەترە و دەتوانێت بە ئاسانترین شێوە منداڵەکەش بخوات بەڵام ئەو کارە ئەنجام نادا ئەویش بە هەمان شێوە منداڵە بچووکەکەی خۆش دەوێت و ئەم منداڵە بچووکە ڕۆژانە بۆ چەندین جار یاری لەگەڵ ئەم مارەیا دەکات و هەروا دەچێتە سەر پشتی مارەکەش و هەروا منداڵە بچووکەکە ناوی مارەکەشی ناوە لاکی دەڵێت کە من ئەم مارە بە خوشکی خۆمی دەزانم چونکە ئەم منداڵە بچووکە خوشکی نەبوو. و ئەمەش یەکێک بوو لەو پەیوەندیانەی کە لە نێوان ئاژەڵ و مرۆڤدا هەیە و لەوانەیە ئێستا تووشی شۆک بی بڵێی چۆن هاوڕێیەتی لەگەڵ ماردا دروست دەکرێت بەڵام ئەم منداڵە بچووکە توانی ئەو شتە ئەنجام بدات. ئەم غۆرێلای کە ناوی کۆکۆیە توانایەکی جیاوازی هەیە ئەویش ئەوەیە کە دەتوانێت بە زمانی ئیشارە لەگەڵ مرۆڤدا بدوێت و هەروا لە ڕێگەی زمانی ئیشارەتەوە باسی خەیاڵەکانی خۆی و تواناکانی خۆی بۆ مرۆڤ دەکات. وە هەروەها توێژینەوەیەکی ئەمریکی ئەوەی ڕاگەیاند کە ئەم غۆرێلای ناوی کۆکۆیە زیاتر لە هەزار جوڵەی زمانی ئیشارە دەزانێت وە هەروەها کەسانێکی زۆرش کۆکۆیان خۆش دەوێت وە بێجگە لەوە کۆکۆ پشیلەی زۆر زۆر خۆش دەوێت و بۆ ماوەی سی ساڵش پشیلەی بەخێو کردووە وە هەروەها کۆکۆ وەکو دایکێکی ڕاستەقینە وابوو بۆ ئەو پشیلانە و هەروەها زۆرش ئەو پشیلانەی خۆش دەویست کۆکۆ خۆی تەنها یەک پشیلەی هەبوو بەڵام لە ڕۆژی لە دایک بوونی کاتێک بوو بە تەمەنی سیانزە ساڵ پشیلەیەکی تریشیان بە دیاری هاورد بۆ کۆکۆ و بەم جۆرە کۆکۆ بۆ ماوەی سی ساڵ ئەم دوو پشیلەی بەخێو کردووە. ئەمەش شتێکی سەیرە کە غۆرێلایەک تەنها لە ڕێگەی زمانی ئیشارەتەوە لەگەڵ مرۆڤدا بدوێت و باسی خەیاڵەکانی خۆیان بۆ مرۆڤ بکەن. لێرەدا هاوڕێیەتییەکمان هەیە کە بۆ ماوەی 14 ساڵ بەردەوام بوونە، ئەوەش هاوڕێیەتی لە نێوان شێرێک و پیاوێک، فریکی فۆرسۆنز، ئەم پیاوەی کە تەمەنی 70 ساڵە لەگەڵ ئەم شێرە ئەفریقییە بوون بە هاوڕێ، ئەمیش لە ڕێگەی ئەوەی کاتێک ئەم شێرە بەچکە بووە ئەم پیاوە ئەم شێرەی لە خێزانەکەی دوور خستەوە، چونکە شێرە دڕندەکان لەگەڵ خێزانەکەیدا دەیانکردە شەڕ و دەیانویست کە بەچکەکانی ئەو خێزانە بکوژن و بۆیە ئەم پیاوە ئەم بەچکەی لەو خێزانە سەند. وە هەروەها ئەم پیاوە ئەم شێرەی بەخێو کرا تاوەکوم گەورە بوو وە ئێستاش کاتێک گەورە بووە پاشای دارستان بۆتەتە هاوڕێی پیاوێکی تەمەن 70 ساڵ وە هەروەها ئەم شێرە زۆر ئەم پیاوەی خۆش دەوێت و دایم حەز دەکات کە لەگەڵ ئەوا بگەڕێت وە ئەمەش یەکێک بوو لەو پەیوەندیە خۆشەویستانەی کە لە نێوان ئاژەڵ و مرۆڤدا هەیە. کام پەیوەندی کە بەلای ئێوەوە سەیرترین ئەو پەیوەندیانە بوون کە لە نێوان ئاژەڵ و مرۆڤدا هەیە ئەوا لە comment بۆمانی بنووسن وە سوپاس بۆ سەیرکردنی ڤیدۆکە ئەگەر ڤیدۆکەت بەدڵ بوو ئەوا ڵایکی بکە وە گەر بەدڵشت نەبوو ئەوا dislike ی بکە وە هۆکاری dislike ەکەشمان لە comment دا بۆ بنووسن وە subscribe ی کەناڵەکەشمانتان لەبیر نەچێت چونکە ئەوە گرنگترین شتە بۆ ئێمە بۆی بەردەوام بین لەسەر کارەکانمان و ڤیدۆی زیاترشتان بۆ دابگرین. هەر ڕەخنە و پێشنیارێکتان هەیە ئەوا لە comment بۆمانی بنووسن وە لە بیرشتان نەچێت کە ئەم ڤیدیۆیە لەگەڵ هاوڕێکانتانا share بکەن وە تا ڤیدیۆیەکی تر و کاتێکی ترش هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خوا بن.